سیانزەهەم لە خوار کفری ژنێک هەیە لە چاوانیا و لە بینینیا سێ ڕەهەندی تیانەماوە نە ڕۆژهەڵات نە خۆر ئاوا و نەلای باکوور لەو ساکەوە چاوەڕوانە هەموو ڕۆژە دێتە دەرێ و لەبەر دەرگادا ئەنێشیە و چاوە بڕێتە ئاسۆی دووری تەنها ڕەهەند دەشتی باشوور. چواردەهەم درەختەکانی جۆسیروان زۆر بە دەگمەن خەو ئەبینن بەڵام ئەگەر خەویان بینی تەنها یەک دیمەن ئەبینن هەڵکێشان و بڕینەوە و من ئەوەیان بۆ بیابان. پانزەهەم دنیا بە باڵای ئانیان لێ دزی و خۆمە پێوم لە هەر کۆیان هەر کەسانم لێ دزرا دێستێکی بۆ ناردمم ئەی خەمە چاوی ڕۆحمە و تا هەتایە هەریەگرم ئەوەی یەک قسەی کردبێ بۆ ئەم هۆلۆکۆستی غەدرە من سەو پەیوی خۆشەویستی بۆ ئەنێرم بەڵام ئەگەر خوداوەند و پێغەمبەر و یەزدانیش بێ خۆی لادا بێ لە بینینم نەئی بینمونە من جۆشی بۆ ڕاگرم. شانزەهەم منیش دال ئەنفال ئەگەر ئەم ئاوە کوژراوە یەک بە یەک من نەیخوینەوە لە خۆشەویستی سەرچاوە و لە خۆشەویستی ئاو ناگەین. ئەنفال ئەنفال ئەگەر ئەم ڕەنگە کوژراوە نەپۆشین و ئەگەر ئەم هەوا خنکاوە هەڵنەمژین کەسمان ناژین. حەفدەهەم لەو ساڵەدا سەگی بیابانی خوارو گورجی بیابانی خوارو تۆڵاوی ئەوەنگە کوردیان خواردبوو خۆیان لە کۆنە بەرماوەی قەل و داڵ و لە لاکی تۆپی و لا ئەدا لەو ساڵەدا. هەژدەهەم من ناهێم ئەم گریانە هەرگیز ڕەنگی بچێتەوە من ناهێڵم ئەم مردنە ژیان بیری بچێتەوە من ئەم زوڵمە لە ناو شوشەبەنگی شعرادا ئەنێم بۆ ئەو زارۆکەی دوای چەند قەرنێ دێت و ئەزێ و لە ڕەحمی ئەم وڵاتەوە سەر دەردێنێ و ئەلف و بێی چرا فێر ئەبێ و ئەم غەدرە ئەخوێنێتەوە. نۆزدەهەم تا ئەتوانم ئەم دووکەڵە درێژەکەمەوە بۆ ئەوەی چاوی ئایندە پڕکەم لە ئاو تا ئەتوانم ئەم قیژەیە درێژ ئەکەمەوە بۆ ئەوەی جۆچکەی داهاتوو پڕکەم لە گڤەی زایەڵە و لە وردە ناچۆری شکاو. بیستەم کە جۆگەلەیان تیرۆر کرد لە عەزرەتا هەرچی گوڵ بوون لە هۆش خۆچون وەختێ گوڵیشیان تیرۆر کرد لە عەزرەتا هەرچیمە لە نابینا بوون کاتێ مەلیشان تیرۆر کرد لە عەزرەتا درەخت هەموو بورانەوە و هەندێ مردن کە درەختیشان تیرۆر کرد ئەو سائیتر هەرچی شعرە لە فرینینیا کەوتن. بیست و یەک بەربەرەکان لەم گۆڕانە سامناکتریان لە ناخمانە هەڵکەنووە کەس بە شوێنیانە ناگەڕێ ترسناکتر لەسەر زەوی دەیان ساڵە لە گۆڕەکانی دەروونە گوڵی سپی خۆشەویستی و کۆترەکانی لێبوردن و هەنگی ماچ و بەهای ڕەوشتیان ناشتووە کەس بە شوێنیانە ناگەڕێ. بیست و دوو لەم وەرزەوە چاوی زەردی پێڵ و سپی چەڵگەی گوڵە بە ڕۆژەکان ڕووناکە لە نیگای خۆر و لەگەڵیان ناسوڕێنەوە وەکو جاران ئەوان ئیستا ملکەڵەگەت پێوم قافڕەی بەرەو خواری یارانەکەن بەڵکو لە ناکاو بێنەوە و ئەو سائیتر بەر لە خەڵکی و بەر لە درەختی لەش قورسی جۆجۆکەکان ئەمان یەکەیەکە ڕاکەن مژدەبەرن بۆ ماڵەکان. بیست و سێ لە بەسرەدا نزیک پەیکەرەکەی سەیاب لە ئاهەنگی تاج و نەجمە و ئایبێری و سەرخۆشبوونی دەمانچەدا لەو شەوەدا مێرجێ لە کچە سەبای شاخەکانیان هەڵڕشتە ناو هۆڵێکەوە هۆڵ ڕووناک و کچ تاریک و بۆ بژاری مێرجی غەمگین چەند نەجمەیەک هاتنە پێشێ لەسەر مێزێکی خەواڵ و چەقۆیەک و سەبەتەیەک پڕ لە هەر مێدانرا بوون چەند نەجمەیەک هاتنە پێشێ دەمانچەیەک پەلی یەکەم هێرۆی گرت و ویستی لەگەڵ خۆیان بیبات بۆ ژوورێکی چۆری سەرێ
لە پڕێکا گوڵە هێرۆ کە چقۆی دی هەڵی گرت و چقانێ سەر هەرمەی دڵی و خوێنی سپی بوو بە فارە و بەلو زەوێ هاتە دەرێ لەسەر سەکۆکەی دەرەوەیش بینیان وا باڵای سەیاب گوڵە هێرۆی تێ ئاڵاوە و لقی دەستی ژوا خەری کە هەرمێ بگرێ 24 من ئەم داستانە تازەیەم بەڕەنگی قاوەیی کاڵی ئەو مەرەکەبە نووسیوە کە خۆڵەکەیم لە گۆڕی بە کۆمەڵ و ئاوەکەیم لە فرمێسکی تازە و گەرمی چاوی ژنەوە هێناوە خەموتەمی گیراوەیە ئاخر ئەم مەرەکەبەی من ئەم قوڕاوە نە لە شێوەی مەرەکەب و نە لە جاف و نە لە سۆفت و نەتە باشیری ئێوەیە وشک کات و ببرێتەوە یاخود لە پڕنووکی پشتێ لەم مەرەکەبە تازەیە هێندەم هەیە کە گۆمەکانی ناژمێرێن بەم مەرەکەبە تازەیە ئەگەر هەموو داری وڵات ببنن و سەر و شاعر و پێی بنووسن هەڵگورد ببێ بە ڕۆمان نووس پێی بنووسێ وشک ناکا و دوایی نایە و خەفەتێکە نووکی ناشکێ و لە نووسینە قەت ناوەستێ 25 ئەگەر لە سەحرای خوارەوە لە شەوێکە چاوتان کەو بە ریزە بروسکە و تروسکەی گوڵاستێرە ڕوو لە چیا دڵنیابن ئەوە هەموو زارۆکەکانی ئێمن و ئەگەڕێنەوە بۆ ئێرە ئەگەر ڕۆژێ لەسەر فرات یاخود دیجلە پۆ لە نەورەستان چاو پێکە و بە پێچەوانەی ئاوەوە سپی بەرەو گۆژە باڵێک بدەن دڵنیابن ئەوە کیژەکانی ئێمن بەدەم بەستەی هەی بەلار و بەلارەوە گەڕێنەوە بۆ ئێرە ئەگەر جارێ هەنگی ماچتە ئەو کەنداوە و لە بازاڕی نەختینەدا دانەی گەوهەر و مرواری و ئەوە چاو و ئەوە لێ و ئەوە گۆی مەنک و سەرپەنجەی فرۆشراوی کچی ئێمن شەر ڕوونسەیرەکەن و ناجوڵێن و جارێکی دی ناگەڕێنەوە بۆ ئێرە 26 بەرەو خواری یارا شەو بوو لە ناو لمی عەرعەرەوە دەستێک هات بۆ دەرەوە هێشتا بازن لە مەچەکات ڕێە هات هێشتا خەنە لە ناو دەستا پێ ئەکەنی مستیلێک لە قامکە ئەی جریوان یەکەم شەو بوو لە لمەوە دەستێک هات بۆ دەرەوە لەو شەوەدا ناو لەپی دەست بوو بەدەم ئەویش بۆ تەنها هاوارێ کە هەر لە ڕێگە ئەمردوونە ئەگەیشتە جۆچکەی سەرێ خودایە بۆ 27 لەوێ بای سەحرا هەری کرد لە گۆڕیچەی مناڵەوە وەکو تۆوی گوڵی دەمبە با برژان و با خەنینەوە و گریان و با پەڕەی جۆ و با تاڵەمووی قژی هێنا و لە سینەما گیرسانەوە و ورد لە ناو دەنگمان ڕوان ئەی نابینن وەختێ شعر ئەخوێنمەوە جار بەجارێ کە ئەکۆکم یاخود هەناسەم سوارە بێ وەک قەڵەمەکەم پێمەڵێ لە بەر عومر و یان جگەرە و سەهۆڵا و سەرمانیە کەوام لێ دێ ئەوە پەنجەی خرپنۆک و ئەوە بیلبیلەی بزێ و ئەوە کوڵم و ئەوە سەری بوو کەشوشە و ئەوە نوقڵ و ئەوە مەساسەی ئەوانە لەبەر بینم ئەژیرێن و ئەیانەوێ بێنە دەرێ من لە دواوە دەسم گرتووە بە پرچی کاڵێەوە و هەردووکمان بەناو خەیاڵێکی شینا ئەفرین و ئەو لەسەر گێڕانەوەی یادداشتەکانی ڕۆژی حەشر بەردەوامە قافڵە بوو پەنجەرەی ماشێنمان چۆر و دنیاون و هەر خۆمان ئەبینی کات بزر بوو شوێن بزر بوو شەو بزر و ڕۆژ بزر و پەیڤین لەگەڵ یەکا بزر لەش ئەدوێت توێکڵە هەناری کۆن و وشکە و دەم پەڵاس و هەناو کوولەکەی بەتاڵ و ئەندێشەمان شریتێکی پچر جوڵانەوە بە ئاستە بوو گەر پێی ڕاستت لە پێی چەپ بکەوتایە دا ئەچڵەشید ترسمان وەک مریشکە کڕە لەسەر دەقیقە و سەعاتی ئەم سەفەرە کڕکەوت بوو سەفەر نادیار دیواری تەم لەما بێنی ئەو مەنزڵە و ئێمەدا بوو کامە مەنزڵ کەس نایزانێ و پرسیار ئەبێ لە ناوخانەی بێدەنگیان ڕێکشێت و بۆ خۆی بمرێ دەوڵەت لە ناو ماشێنێکی داپۆشراوە بەتەنها هەر دەم و چاوی بێدەربەستی عەسکەرێکی خەوا سپیسێ ئەمیش دایکی هەیە کچی هەیە کوڕی هەیە بەدەم بەبینێ بیری پێخەفەکەی ئەکات
بیری حەوشەی ماڵەکەیان بیری ژنێ بیری تەیرێ بیری جۆلکیان مەڕێ ئەرێ ئەمیش خەمی گەڕانەوە ئەخوا بۆ لای یەکێ بە خۆشەویستی ئاشنایە زیندەوەرێکی خۆشەوێ ئەم سەفەرەی بیرەمێنێ ماشێن زەمان ئەجنێت و کات کو دەدا و ڕێگای درێژ هەڵەڵ و شێ ئەڕوا هەر بەرەو خوار جا دەگێژ و ئەم وڕێی دێ و هەر وڕێی دێ ڤڕەڤە لە باشوور ئارەق بە خەیاڵ دەرئاو ترس و لەرزیش دا ئەگیرسێ یادگاریش وەکو چاوانی پشیلەی ناو تاریکایی ناو بەناو بریسکەی دێ لە زیکە زیک و ڕەدا وام هەز دەکرد من جۆم لە دەنگی تر ئەبێ گەڤینی سەگەری ناو دێ گارەگاری مریشکەکان سوڕانەوەی بەرداشی ئاش یاخود هۆرێک پەرت و یاخود قیڕەی قەڵەڕەشێکی ئێواران یا دەنگی تەڕی پیاوەکەم لەبەر باران یاخود شەوان لورە لوری ڕەوە گورگ و یاخود گچکچەی پژاری ناو دارستان یان خولانەوەی باگردێن لەسەر سەربان ماگیرسانی سمی وڵاقی سەر ڕێی زاخان ئۆ پیاوەکەم ئەم شوفێرە سەروکەلەی لە پشتەوە هەر لەو ئەچێ ئۆ پیاوەکەم ئەهاتیتەوە لە ناو ڕان یان لە مەزرا و لە کێڵگەوە تا ناو قەوتەڕ بۆنی پوونگە و بۆنی خوری و بۆنی ڕێحانەی لێ هات وەختێ بێڵەکەی دائەنا لە پێش خۆتە بۆن و بەرامەی گڵ و جای بەریەکەم بارانی دنیا ئەهاتە ناو ماڵەکەوە منت ئەدی ئیتر هیلاکیت ڕاو ئەنا دائەنیشتی و هەر لەسەر لا سرت ئەبردە ناو بێشکەی نۆبەرەوە خەنینەوەی مناڵەکە و ماچەکانت منیان ئەکرد بە گوڵ خەنگەرانێ لەوێ قاپێ دۆکڵویوی گەرم لە بەردەم تاو سەر بە هاڵاو میلی ڕادیۆکە و باو مێرجیلانی حەسەن زیرەک بە شەونم و بە کەنێر و بە قوڕی ژێر بنچکەوە ئەهاتنە سەر بەڕە و لبات تێرت ئەخوارد ئەو سائیتر زەوقێکی شین لە ناو چاو تا ئەیجریوان کە پڕ ئەبووی لە هەوەس و لە پیاوەتی سرت ئەکرد بێ ئۆقرەید بۆ هەڵوەدای ناو ئامێزم تا ئەپژا من ئەمزانی و ئەچووم دەرگا تەنەکەکەم پێوە ئیتر ئەو سار هێواشی مەچەکی ڕاستت ئەگرتم و کەمێ پێشخۆتت ئەخستم و ئەتبرتمە سەر دۆشەکەکەی یەکەم شەو ئەو خانەی بێدەنگ ئیتر گەلێ جاریش لەو ساتەدا هەر بەبایەکی ئەستایش جەستەی تەنەکەی دەرگاکە دەربەستی عەسکەری لێوە ئەهات ئۆ پیاوەکەم تۆ تا باز بووی لە بەدەم بەود ئاسکی شلو منم لە ئەوەڵدا هەناسەمان سوار و گەرم و لە دواییشدا ئەبوو بە پروکەی بەفر ئۆ پیاوەکەم ئەبێ ئیسا لە ئامێزی کام ئاگر و زیگاری کام مەینەتیبی ئەبێ ئیستا تۆ لە چۆبی مناڵ لە چۆ بێشکە لە چۆ مریشکەکان و جوجەق و دەدا و زیرەک و پێکەنینی داروبار و دۆشەکە و دەرگای تەنەکە لە چۆ بن ئۆ دێ لەو ڕۆژەدا لەو کۆسەدا دایکم بوو بە باهۆزێ زەرد و شێت و لە تاوانە بە پێشکەوە لاسی فران بۆ شۆدایە بۆ شۆدایە بۆ شۆی ئەبەی بۆ دەر و دەشت بۆ ئەشکەوت وام هەز دەکرد بەڵام دایە ئەوان لە هەموو شوێنەکان کات و جێگە شەو ڕووناچی دەر و شاخ و چێڵگە و شۆرە ڕێگە ئەوان لە هەموو شوێنەکان لە ناو ئاودان لە هەوادان ئەوان پەرت و یاخیان گرتووە چاوی ڕۆژگار و دەستی دەقیقە و سەعات و قاچی چرکیان بەستووە ئەوان زەمانیان گرتووە بۆ چۆ دایە بۆ چۆی ئەبەی ئەوان زەمینیان لەگەڵە ئەوان ئاسمانیان لەگەڵە ئەوان لە پەنجەی خۆمان و ئەوان لە چاوی خۆمان و لەم زمانە و لەم جامانە و لەم جلانە و لەم دەشتانە و لەم شاخانەیان لەگەڵە ئۆ کۆرپەکەم ڕان گەر تۆ برن لە پاو و لە کێڵگەوە ئەوایی تۆ تێ ئەگەن خەنینەوەتیان خۆشەوێ لە ناو چاوتا کە لە زمات لە نمەی شەونمیش پاکتر لەو چاوەدا بێگوناهی ئەخێنەوە بە گچکەیی
خوا و خۆشەویستی ئەبینن وەک هەموو جارێ ئەمبینین ئەوان لە یاری ئەزانن یاری لەگەڵ هەردوو دەستی خرپنۆکت و کردنەوەی مشتین و قاوت و لەرانەوەی غەبغەبەت و هەڵانە بۆ بەرەو ژوور و گرتنەوەت و ئەوان لە یاری ئەزانن ئەوان پێکەنینیان هەیە ئەی ئەوان فرمێسکیان هەیە قەت چاوەکانیان تەڕ بووە ڕوومەتی خۆیان سڕیوە خەوە بینن خەیان بینیوە تیا ببن بە چۆلەکە و بەناو هەوای ڕەنگا و ڕەنگا بفرن خەیان بینیوە تیا ببن بە وردە ماسێ جوانانەی هێواش هێواش لە بندیندا دێن و دەچن و ئێسک سووکن و لە تۆ ئەچن ئۆ کۆرپەکە من کۆرپەکەم ئەوان گوڵە گەنم و گەنمەشامی ئەکوژن و نانی ژەخۆن ئەوان جۆگەی ناو باوەشی شاغ ئەکوژن و بەڵام ئاویش ئەخۆنەوە ڕەنگ ئەپۆشن و ئەشی کوژن ئەوان ناویان محەممەد و ئەبوو بەکر و عومەر و عەلی و عوسمانە و ناویان حەسەن و حوسێنە و بەڵام لە پێش گژ ناوێکە ناوەکان و نورەکانی خوا ئەکوژن بۆ شۆدایە بۆ شۆی ئەبەی ئەوان ئەتوانن بچن ناو کون بە کونی کاتژمێر و هەناسەوە و با دەستگیرکەن بۆ شۆدایە بۆ شۆی ئەبەی ئۆ کۆرپەکەم تۆ ئێستاکە لە ناو باوەشی گریان و لە ناو هەنیستی لە نەدای یا لە بەردەمی سیسارک و داڵەکانە ئۆ کۆرپەکەم لەبەر چاومە گەورە ئەبووی وەک باوکت دەنخۆش دەرەچووی وەک باوکە عاشق دەرەچووی ئەچوویتە سەر ملەی شاهۆ تێدە چریکان ئەلی ئەزغەر هاتەوە ئەحەپەسا ئەچوویتە سەر پیرەمەگوو تێدە چریکان کچە کافرۆژە هات و شەیدا دەبوو لەگەڵ خۆیان ئەیبردی بۆ سەکری سەکران بەجوور لە ناو لۆکەی هەورا ڕائەکشان ئەبوو بە وەرزی ڕاموسان لە ناو ماچە هەنگ شانەی دروستە کرد و پەپ و لە باڕی ئەگرت و خۆشەویستیدا ئەگیرسا گەورە ئەبووی هەموو شوێنەکان ئەیبردی بۆ ژووری خوێندن قەڵەم دەستی ئەگرتیت و لەسەر کورسی خۆردای ئەنایت کتێبخانە پێشت دەکە و دنیای پێ لەبەرە کردی بەحری پێ لەبەرە کردی گەورە ئەبووی سواری تایارە ئەبووی تو زمانی ئەستێرەی دوور و زمانی چین و ماچین و زمانی مەل و باڵەنگە و زمانی سەحریش فێرە بووی لەوە نەبوو فریاکەوی بە چاوی خۆت پلیکانەی تشک ببینی چۆن نەچێتە سەر شێوان و لەوە نەبوو ئاو ببینی بریق و باق بە هەورازە سەر بکەوێ و لەوە نەبوو بە چاوی خۆت خەو ببین شاخانەیان هەردوو بەری شەقامی قیژ چراخان و چراش هەتا ناو ئەشکەوت و تا ڕەوەزی هەڵۆکان و ڕەکەی بزنەی کێوی ئەڕوات لەوە نەبوو فریاکەوی بە چاوی خۆت لە زەمانێکی سپیدا خاڵە سالارێ ببینی بە بەرجی گوڵە ژاڵەوە جارێکی دی هاتۆتەوە و دەستی ڕاستی لەسەر شانی حەمەڕەش و بە دەستی چەپسڵاو لە گەرمیانەکە لەوە نەبوو ئۆ کۆرپەکەم ئای عەشقەکەم وای شووەکەم من ئارێنە غەبغەبەت و تۆش لە ناوما دەیت و ئەچی هەر لە بیرمە بۆ یەکەم جار لە دروێنەی گەنم و جۆی بەرمانگە شەوا یەکمان بینی ئەو شەوە مانگ لە تەوقەسەری بەمۆدا لەسەر چیچکان دانیشت بوو هەرچی چرایەکی هەبوو بە خۆیان هەڵی واسی بوو خڕ و گەورە ئەدوو چینێکی تازەی زیوە و درەوشەدار هێند نزیک بوو ئەگەر دروێنە نەبوایە پشتم ڕاست دەکردەوە و ئەچوو مەستەر نوچی پەنجە و دام ئەگرت و ئەمما بە تۆ یەکەم جار بوو عەشق بێت و پڕمان بکە لە شەونم و لە تریفە و لە تریقەی پێکەنینی گوڵە هێرۆ دروێنە بوو مەڵۆی ئێمە و شارای ئێمە لە هەمویان گەورەتر بوو چونکە ئەوان هەر دەستەکانی خۆیانیان لەگەڵا بوو بەڵام عەشق دوو دەستی تازەی ئێمە بوو ئەوان هەموو هیلاک بەڵام عەشق لە ئێمەدا سروەیەکی بەردەوامی حەسانەوە و کلووی بەف ئەوان ئەتوەر بوو ئەوان هەموو پەلەیان بوو بە پەلەتر لە گەڕانەوەی باڵنگەی پێشتاریشی بۆ هێلانە بە پەلەتر لەو هەورانەی ڕائەکەن و کۆڵە پشتیان پڕ لە بارانی پەڵەیە و عەرت خەمیانە ئەوان هەموو خواخواان بوو چی زووترە وەخت وەکو کە فەژیلکە بتوێتەوە و داسەکانیان فرێدەن و بڕۆنەوە بەڵام تۆ و من خواخوامان بوو زەمان وەکو گای ناو فمخۆرک بچەقێت و داز لە دەستمان نەبێتەوە و دەغڵی دروێنەکراویش
لە دوای خۆمان جارێکی تر بڕوێتەوە پێشکەوت بووین گەیشتینە ناو پەڕێ دەغری هەڵچووی هەتا بەرچن قامک بزێ و تۆ ئاوڕێکت دایەوە و نەتێژ ئەو دەرفەتە بمرێ بە ئەسپایی ڕاکێشام و شەرمی دەغڵمان شکان و دووما مزی نێر و مێبووین لەسەر ئاوریشمی مانگە شەو ڕاکشاین و چاومان نوقان ماچێک لە سیروان درێژتر ماچێک لە گۆمەکەی دەربەنگی خان قوڵتر هەر بردینی و هەر بردینی و تا لە خەرمانەی ناومانگە گیرساینەوە لە پڕێکە چەند جارێ لەسەر یەک پژمینی پورە نازێکە لە تەریشمەوە دانیشت بوو دایچڵەکاندم و هێنامێەوە ناو ماشێنەکە لەم ساتەدا سەرنجمدا عەسکەرەکە چەکەکەی هەڵبڕیەوە و لە نزیکەوە لە لوەکەی وردەبێتەوە لەم چەکی کڵان و لەوە لای ئێمە زۆر بوو بەڵام ئێستا لە ناو چرپا شاخانەیان هەندێ دەس و هەندێ چەکی کوڕی بەردی پیرە مەگرون ماونەتەوە بڕێ لە برینی نەسرەوت بڕێ لە سرودی بەفر هەندێ لەوانەی کە ڕۆحیان وەک پارچەنان و ئاوێنە و نوقی شعر و ڕسمی هاوسەر و مناڵیان خستوۆتە ناو هەکبەی پشت و لەگەڵ سووت و خۆڵەمێشی بەجێماوی خەم و ئەوینی ئێمەدا ماونەتەوە ئازا نەبوو ئەوە گریانیان چۆڵ نەکردووە خەزانیان جێ نەهێشتووە دووکەڵیان جێ نەهێشتووە ماونەتەوە لەگەڵ هەتاوی بریندار لەگەڵ تەنیایی سێبەرا لەگەڵ نەمامی بێباوک لەگەڵ بنچکی بێدایک لە تەک گۆمی حەپەسا و لە تەکداری سەرسوڕماوە ماونەتەوە لە ناو چرپەدا ئەیانوت لە هەندێک کەش گوڵ لە مەرگا ڕواونەتەوە